ئەوەی لە یاری Call of Duty Black Ops ی شەشا ئەیبینی، پێشتر لە هیچ یاریکی Call of Duty یانەت بینیوە و گۆڕانکاریکی زۆر گەورەیان کردووە. دوای ئەو هەموو ساڵە چاوەڕوانکردن، بەشێکی نوێی Gears بڵاو دەکرێتەوانێ، بەڵام Gears ی شەش نییە و زۆر لەوە جیاوازترە کە gamer ان چاوەڕوانیان دەکرد. سێ مۆدێڵی نوێی Xbox بەڕێوەیە، ئایا تایبەتمەندییەکانی چین و نرخیشیان چەند ئەبێت؟ بۆ یەکەم جار gameplay یاری Perfect Dark مان بینی کە بەڕاستی سەرسامی کردم، تایبەتمەندی یەکجار زۆری تێدایە. لە یاریە دیارەکانی PlayStation 5 Phantom Blade Zero gameplay لێ بڵاو کرایەوانێ بەڕاستی نایابە. بەشێکی نوێی یاری Delta Force دوای ئەو ساڵە بڵاو دەکرێتەوانێ و لە هەموویشی گرنگتر خۆڕاییە و چیرۆکشی تێدایە، چیرۆکەکەش لە فیلمێکی زۆر بەناوبانگی جەنگیەوە وەرگیراوە. لە یاری Metal Gear ی سێی Remake ئەگەر فیشەکێک شێ بەربکەوێت تا کۆتایی یاریەکە شوێن ئەو فیشەکە یان ئەو برینە هەر ئەمێنێتەوانێ جلەکانیشت بەهەمان شێوە. بۆ زانینی هەموومان و زیاتر بینەرمان بن. سڵاوی خۆتان لێ بێ و سلام علیکم، بەخێر بێنەوە هاوڕێیان. من میر عومەرە بەمە زنجیرەیەکی تری پرۆگرامی سپەی Gaming ە کە هەفتانە پێشکەشتان درێت. بەڵام پێش ئەوەی دەست پێ بکەین لە یاد نەکەن لایکی ئەم بڕگەیە بکەن، لە هاوڕێکانتان share کەن و ڕای خۆشتان لە comment دەربارەی هەواڵەکان بنووسن. ئێستاش با دەست پێ بکەین. یەکەم هەواڵ تایبەتە بە یاری Call of Duty Black Ops ی 6 کە لە showcase ی Xbox تایبەت بە event ی Summer Game Fest زۆرترین زانیاریان بڵاو کردەوانێ، چەنەها ڤیدیۆی جیاواز لەسەر شێوازی یاریەکە، ئیتر بەشی multiplayer بێت، چیرۆک بێت بە هەمان شێوە زۆمبی، واتە ئەوەی پێویستە تۆ بیزانی دەربارەی یاریەکە پێشەوەی بڵاو کردوانێ خستیانە ڕوو. با یەکەم جار لە چیرۆکی یاریەکەوە دەست پێ بکەین. ئەم جارە چیرۆکی یاریەکە ئێمە زانیمان کە باس لە جەنگی کەنداو دەکات، بەڵام تەنها لە ناو عێراقا نابێت یا لەو ناوچەیە ناوە، بەڵکو عێراقی تێدایە، هەنێک لە شارەکانی عێراق، ڕووسیای تێدایە، ئەوروپاشی تێدایە. ئەمە لە لایەک، لە لایەکی تریش هەنێک لەو mission انە، هەنێک لەو ئەرکانی کە پێت ڕائەسپێرن لەو شوێنە، لەو با بڵێین ناوچە تایبەتە کە ئەنجامی بەیت بە ویستی خۆتە، ئایا بە شێوەی stealth، بە شێوەی خۆشاردنەوە پلانێک دابنێی بڕۆیتە ناو، واتە ناوچەیەکی بەرفراوانێ بۆ کراوەتەوانێ، ئیتر ئەگەر ناوچەیەکی داخراوە بێت یان ناوچەیەکی سەحراوی کراوە ناو عێراقدا، لە هەمان کاتا ئەشتوانی بە شێوەیەکی بە زەبر، بە شێوەیەکی توند و جەنگ بڕۆیتە ناوانێ، واتە ئازادیەکە پێ بە دەبەخشن لە هەنێ لە mission ەکان بە ویستی خۆت یاریەکە بکەی. ئەمەش بەڕاستی خاڵێکی زۆر تایبەتە، چونکە هەنێ لە gamer ان نایانەوێ mission ەکان هێڵی بێت و چی لێ داواکراوە بێ ئیلا ئەوە بکا، بەڵکو هەوڵەیە بە شێوازێکی خۆی یاریکە یان دووبارە کە مەرحەلەکەی دووبارە کردەوانێ شێوازێکی نوێ بەکار بێنێ. لە هەمان کاتە ئەم جارە یاریەکە بەو شێوازە نییە کە تۆ دایمەن هێزی ئەمریکی و لەگەڵا بێت داوای هەچ پێداویستێکیان لێ بکەی بۆت بنێرن، بەڵکو لێرەدا دوژمن و دۆست نادیارە. تۆ هەنێ جار وەکو سەربازێکی ئەمریکیت، هەنێ جار لە CIA لە ئیستیخباراتیت و هەنێ جاری تریش خۆشت نازانی کامە لایەنە باشەکەی و کامە لایەنە خراپەکەی. بە تێپەڕبوونی کات هەموو شتێکی لا ڕوون ئەبێتەوانێ، بۆیە نابێ سیقە بە کەس بکەیت و هەموو جارێکیش پێداویستیەکانی کە پێشتر بۆ دابین کراوە لە ئێستایا دابین نەکراوە، بۆیە ئەبێ زۆر بە وردی مامەڵە بکەی و چیرۆکەکەشیان بە شێوازێ لێکردووە کە تۆ نەزانیت تا کۆتاییەکەی با بڵێین کێ لەگەڵتایە و کێ ڕووبەڕووت ئەوەستێتەوانێ و هەنێ لە کارەکتەرە دیارەکانی بەشەکانی ڕابردوو لەوانە فرانک وود و ئادلەر ئەگەڕێتەوانێ و کارەکتەرێکی نوێی ڕەشپێستیش کە ڕۆڵی پۆلیسە بێ ئەویش ئەبینین. واتە تۆ یاری بە چەند کارەکتەرێک ئەکەیت و هەرێکیان ڕۆڵێکیان هەیە لە گۆڕینی چیرۆکەکە. وەکو وتیشمان یاریەکە لە ماوەی یەک کاتا نیە، لە ساڵی 1989 وانێ دەست پێ دەکات، ئەو کاتی کە جارێ جەنگی با بڵێین سارد بەردەوام بووە لە نێوان یەکێتی سۆڤێتی ڕووس لەگەڵ ئەمریکا تاکو ئەو کاتەی کە عێراق داگیرەکرێت تا دوای ساڵی 2003. بێینە سەر شێوازی gameplay لە هەمان کاتا multiplayer، بۆ یەکەم جار شێوازێکی جوڵەی نوێ لە یاریەکانی Call of Duty یە ئەبینین، ئەویش ئەوەیە کە تۆ ئەتوانی بۆ پێشەوە بڕۆی لەم و دوا، ئەتوانی بۆ لای ڕاستیش بڕۆی، بۆ لای چەپی بڕۆی، بۆ دواشەوە بێی، بەڵام لە هەمان کاتا ئەتوانی بۆ لای ڕاست باز بەی، بۆ لای چەپ باز بەی، خۆو بخشێنی واتە slide ی بۆ دواشەوە بە هەمان شێوە. لە هەمان کاتا کاتێک کە لەسەر عەرز کەوتووی ئەتوانی بە پلەی 360 بە دەوری خۆتا بخولێیتەوانێ. یەکێ لە خاڵە تایبەتەکانی تریش کە ئەمە زۆر زۆر بەڕاستی لە کاتی یاری multiplayer کارئاسانی بۆکە، ئەویش ئەوەیە با بڵێین mode ێکە چالاکی دەکەیت، on ی دەکەیت، پێویست ناکات نزیک بیتەوانێ لە هەر لێوارێک، هەر شوێنێکی بەرز یان خۆ بچەمێنیتەوانێ دوگمەیە دابگری، بەڵام کەوەت on کرد کە auto بوو کە نزیک بوویتەوە لە شوێنێ پێویستە خۆو نزم کەیتەوانێ خۆی خۆی نزمەکاتەوانێ، کە ڕۆشتی بەرەو شوێنێک بەرز بوو خۆی پیایا هەڵەواسێ بێ ئەوەی تۆ دوگمەیەکی تر دابگریت. ئەمەش وا دەکات یاریکردنی تۆ زۆر ئاسانتر بێت و خێراتر بێت لە هەمان. کاتیشا لە کاتی بڵاوکردنەوەی یاریەکە شانزە نەخشە لە خۆ دەگرێت، شانزە map کە با بڵێین نەخشەی یاریەکانیان لە بەشەکانی تری Call of Duty وانێ نزیک کردووانێ بە شێوەیەکی کلاسیکی بە تایبەتی یاریەکانی Black Ops کە تۆ هەست بە ڕابردوو بکەی. نەخشەکان زۆر زۆر گەورە نین، بچووکن، وا دەکات یاریکردنی نێوان player ەکان خێراتر بێت. لە هەمان کاتا با بڵێین mode ی 6 v 6 واتە 6 بەرامبەر 6 و 2 بەرامبەر دووش ئەگەڕێتوانێ و بە تێپەڕبوونی کاتیش نەخشەی تریشی بۆ زیاد ئەکەن و شێوازی یاریکردنەکە زۆر زۆر خێرایە، جوڵەکان زۆر زۆر جیاوازن کە وا دەکان تۆ بە شێوەیەکی باشتر بجوڵێیت، باز بیت، دابنەویتەوانێ و زۆر بە شێوەیەکی باش بتوانی ڕووبەڕووی دوژمنەکانت ببیتەوانێ و ئاسانکاریەکی زۆریان تیا کردووە. ئەم تایبەتمەندیەش بە ناوی Omni Environment کە تۆ تێکەڵاو بیت لەگەڵ ژینگەکەیا بە کەمترین دوگمە. لە هەمان کاتیشدا هەنێک جار تۆ دەبێت تەماشای سوچێکی یاریەکە بکەی بۆی بزانی بۆ نمونە ئەگەر چەنە خوێنە پێماوە یان ئەگەر خوێنی تیا نەبێت بۆی بزانی چەنە فیشەکە پێماوە چەنێ ڕوومانو پێماوە. لەم و دوا تایبەتمەندێکیان بۆ زیاد کردووە کە ئەو پێداویستیانەی لەسەر screen لەسەر شاشە لەسەر ڕوونما دەرەکەوێ ئەتوانی کۆی بکەیتەوانێ لە شوێنێک کە نزیک چاوت بێت و لە کاتی یاریکردنا چاوت لە شوێنی ڕووبەڕووبوونەوە بەرامبەر نەچێتە سوچێکی سەرەوە یا سوچێکی خوارەوە هەمووی لێک نزیک بکەیتەوانێ بۆ یاریکردنت لا ئاسان بێت. ئەمەش وا دەکات بەڕاستی یاری multiplayer ئاسان دەبێت و ئەو لە هەمان کاتا theater mode یش ئەگەڕێتەوانێ ئەویش ئەوەیە کە تۆ یاریەکەکەی دوای ئەوە چەند یاریەک لەسەر یەک بە record کراوی لەناو console ەکەتا لەناو بەشی theater mode ا ئەگەڕێتەوانێ ئەبێت کە پێشتر لە Black Ops ی دوا بینیمە واتە ڤیدیۆکانێ بۆ record دەکات یاریەکانێ بە شێوەی ڤیدیۆ بۆ record دەکات دوای توانی بۆی بگەڕیتەوانێ record ی بکەیت و دووبارە یان لە console ەکەت دەری بینتوانێ 25 دەی 2024 یاری Call of Duty Black Ops ی 6 بڵاو دەکرێتەوانێ بۆ PlayStation 4 و PlayStation 5 و Xbox 360 و نەخێر Xbox ی One و Xbox ی Series X و Series S و کۆمپیوتەر. لە هەمان کاتا باسیان لە با بڵێین زۆمبیش کرد، زۆمبیش بە هەمان شێوە دەگەڕێتەوە یەکێ لە mode ە هەرە دیارەکانی round round ەکانی کە با بڵێین هەوادارێکی زۆری و gamer ێکی زۆری و ئەویش بە هەمان شێوە ئەگەڕێتەوانێ. لە هەمان کاتە لە کاتی multiplayer ەکەشا prestige یشی تایە، واتە کە ئەو prestige ە تەواو دەکەیت ئەتوانی دووبارە خانێکی تری بۆ بکرێتوانێ prestige ێکی تریشت بۆ بکرێتەوانێ، واتە تۆ کاتێکی زۆر زۆر بەسەر ئەبەی تاکو بتوانی prestige ەکان full بکەی، واتە tier ەکانی بەشەکانی زۆر زۆرە و ئەڵێن لە کۆتاییشدا کە گەیشتی بە prestige ی full و تەواو لوتکە و دیاریەکی تایبەتیان بۆ دانێ و چەنەها زانیاری تریش دەربارەی یاریەکە. ئەمە زۆرترین زانیاری و زانیاری گرنگەکان بوو دەربارەی Black Ops ی 6 کە وەکو وتمان مانگی 10 25 ی 10 ئەمساڵ بڵاو دەکرێتەوانێ. ڕای تۆ دەربارەی ئەم هەواڵانە چییە و ئایا کێ gamer انی کە چاوەڕوانی ئەم یاری یاخود نا؟ لە هەمان کاتدا لە showcase ی Xbox trailer ێکی نوێ و gameplay یاری Metal Gear ی سێ Snake Eater Remake مان بینی کە ئەم جارە وردەکاری زیاترمان بینی کە یاریەکە بە Unreal Engine ی 5 دروست کراوە. ئەویش ئەوەیە کاتێک با بڵێین کارەکتەری سەرەکی Big Boss Snake تووشی هەر ڕووداوێکە بێت، تووشی برینێکە بێت، تووشی با بڵێین ئازارێک دەبێت، ئەوە ئەو شوێنە لەسەر جەستەی ئەمێنێتەوانێ کە دوایەوە ئەتوانی چارەسەریشکی. لە هەمان کاتیشدا کاتی ئەو جل و بەرگەی کە لە بەرتایە بە شوێنێکا دەڕۆی قوڕاوە یان فیشەکێکە بەرەکەوێ یا لە شوێنێکا بەر پارچەیەک دەبێت ئەوە وەکو خۆی ئەمێنێتەوانێ و نوێ نابێتەوە جلەکانی. ئەمەش وا دەکات ڕاستەقینەیەک بە یارییەکەوە دەبینی. لە هەمان کاتدا بینیمان ڕوخساری کارەکتەرەکە بە تایبەتی لە جوڵانی چاوی و بیلبیلەی چاوی و ڕەشێنەی چاوی، ئەمەش وردەکاریەکی یەکجار زۆرە و دەموچاویشی بە تێپەڕبوونی کات لە سەرەتایە چۆن بووە لە کۆتایە بە هەمان شێوە نایبینی، واتە gamer ێک بۆ gamer ێکی تر چەندێک عەزێت بە کارەکتەرەکەی بگات شێوەی ڕوخسار و جل و بەرگی دەگۆڕێت و بەڕاستی gameplay ێکی تایبەت بوو نزیک بوو لە gameplay بەشەکەی ڕابردوو واتە بەشە سەرەکییەکە، بەڵام ڕووی گرافیکەوانێ بەرزتر بوو، هەنێ تایبەتمەندیشیان بۆ زیاد کردووە، بەڵام جارێ بە تەواوەتی کاتی بڵاوکردنەوەیان دەستنیشان نەکرد، بەڵام ئەزانین ساڵی 2024 ئەمساڵ ان شاء اللە بڵاو ئەکرێتەوە. ڕای تۆ دەربارەی ئەم یارییە چییە و خۆم بەڕاستی زۆر چاوەڕوانیم چونکە ئەمە یەکەم بەشی سەرەکییە لە ڕووی چیرۆکەوانێ کە بیکەی، واتە لەم بەشەوە دەست پێ بکەی ئیتر توانی لە چیرۆکەکە تێبگەی. هەرچەندە بەشی سێیەمە بەڵام لەم بەشەوە دەست پێ بکەی ئەتوانی بەشەکانی تریش بکەی. لە یەکێک لە هەرە خاڵە دیارەکانی showcase ی Xbox لە Summer Game Fest ئەویش نیشاندانی بەشێکی نوێی یاری Gears of War کە ئەم جارە ئەم بەشە نوێ بە ناوی Gears E-Day کە ئەم جارە بە شێوەیەک کە شۆک بوو بۆ gamer ان بە تایبەتی هەوادارانی یاریەکە، یاریەکە ئەگەڕێتەوانێ چیرۆکەکەی بۆ پێش بەشی یەکەم، واتە ئێمە کە Gears ی E-Day ئەکەین ئەتوانین بڵێین یەکەم بەشە و بەشێکی لاوەکیش نیە بەڵکو بەشێکی سەرەکی یاریەکە بێ کە ئەو دوو کارەکتەرە سەرەکی یان کارەکتەری سەرەکیمان کە ئەو کاتە گەنجە چۆن دەستی پێکردووە و چیرۆکی یاریەکەش باسی ڕۆژی Emergency Day دەکات ئەو ڕۆژەی کە هێزی Locust. Ghost هێرش دەکەنە سەر جیهانی سێرە و ئەو دوو کارەکتەرە سەرەکیەی ئێمە کە یەک خوو یاری پێکەی مارکۆس فینیکس ئەو کاتە گەنجە لەگەڵ دۆم سانتیاگۆ هەردووکیان پێکەوانێ دژی ئەو هێزە ئەجەنگن و شۆڕش ئەکەن بۆ ئەوەی ناوچە و شار و وڵاتەکەیان ڕزگار بکەن. واتە لە یاری Gears ی E-Day بۆمان دەرەکەوێت کە سەرەتای هەموو ئەم ڕووداو و جەنگ و شەڕ و شۆڕ و ئاژاوەیە چۆن دروست بووە. بەڕاستی بە بەڕای من خاڵێکی زۆر زۆر باشە ئەمە ئەمە وا دەکات کە ئەگەر یاریەکانی تری Gears نەکردووە چاوەڕێی ئەم بەشە بکە Gears ی E-Day دەگەڕێتەوانێ بۆ پێش بەشی یەکەمی یاریەکەش بۆی لە سەرەتاوانێ بزانین چی ڕوویاوە و چی ئەگوزەرێ و لەبەر چیش ئەم شەڕە ڕوویداوە. Gears ی E-Day جارێک کاتی بڵاوکردنەوەی دەستنیشان نەکراوە، بەڵام gamer ان زۆر دڵخۆش بوون کە لە showcase ی Xbox نیشانیان دا. لە هەمان کاتدا Xbox سێ مۆدێلی ئامێری نوێی Xbox ی نیشان دا لەم event ە، دانەیەکیان ڕەنگێکی زۆر جوان و تایبەتی هەیە کە با بڵێین ڕەشە لە هەمان کاتا سەوز وا بڵێین دیزاین کراوە پێی، یەکێک لەو جۆرانەی Xbox Series S ە بە یەک تێرا کە سەرەتای بڵاوکردنەوەی نرخی 350 دۆلارە بێت دوایەوە Xbox ی Series X بەڵام ئەمیش یەک تێرایە بەڵام دیجیتاڵە واتە لە داهاتووی نزیکە Xbox ی Series X دەبینین کە شوێنی شریت شوێنی یاری نییە بەڵکو دیجیتاڵیە تەنها یاری لە ڕێگەی download ەکە یەک تێرایە نرخی 450 دۆلارە دوایەوە Xbox Series X ی ئاسایی بڵاو دەکرێتەوانێ بەڵام ئەمەیان دوو تێرایە و نرخی سەرەتای بڵاوکردنەوەی 600 دۆلارە. بەڕای من ئەمە هەنگاوێکی باشە کە تۆ Xbox Series X یەک تێرای دیجیتاڵی بکڕی بە نرخێکی کەمتر بە تایبەتی بۆ ئەوانەی کە یاری بە شریت ناکڕن لە هەمان کاتدا خاڵێکی باشە کە Xbox Series S یش بە یەک تێرا ببینین کە بتوانی یاریەکی زۆری لەسەر download بکەیت و Xbox Series S یش ئاستێکی باشی هەیە و نرخیشی لە بازاڕ زۆر زۆر هەرزانە. ڕای تۆ دەربارەی ئەم مۆدێلانی Xbox چییە؟ لە هەمان کاتا یەکێ لە دیارترین یاریەکانی Xbox کە سەرەتا بۆ Xbox و کۆمپیوتەر بڵاوکرێتەوە یاری Indiana Jones The Great Circle بڵاو کراوانێ ئەم جارە trailer ی یاریەکە باسی چیرۆکی یاریەکە دەکات کە کارەکتەر ئیندیانا جۆنز لەگەڵ یەکێ لە هاوڕێکانی دەڕوا بۆ شاخەکانی هیمالایە کە ناوچەیەکی بەفری و زۆر زۆر ساردە ساڵی 1937 کە دەبینێ لەوێ جەیشی نازی پێشتر ماوەیە لێو مابنوانە بەڵام لە سەرمایە ڕەق بوونەتەوانێ کە ئەگەم بەوێ دەگەڕێن بە دوای گەنجینەیەکە و هێزێکی زۆر تایبەت بەڵام لە هەمان کاتی کە ئەوان ئەگەن مەجموعەی هێزی نازی تریش ئەکەن و دەکەونە ناو تەڵەکە و ئەگیرێن بەڵام بە شێوەی لە شێوازەکان هاوڕێکی تریان نییە و ڕزگاریان ئەکات و شێوازێکی gameplay یاریەکەیان نیشانە لەگەڵ چەنەها cinematic بەڕاستی خۆم یەکێکم لەو کەسانی کە زۆر چاوەڕوانی ئەم یاریەکەم چونکە زۆر نزیکە لە یاریەکانی Uncharted و Tomb Raider و پێشتریش بەشە کۆنەکانی یاری فیلمی ئەندیانا جۆنزم بینیوە زۆر حەزم بەم شێوازی سەرکێشی و گەشت و گەڕان بە دوای گەنجینە و ئەفسانەی مێژوویی زۆر زۆر کۆنە ڕای تۆ چییە؟ تەبعەن یاریەکە ئەمساڵ بڵاوەکرێتەوانێ بەڵام بە تایبەتی ڕۆژ و مانگیان دەستنیشان نەکرد. یەکێک لە یاریە دیارەکانی تر کە gamer انێکی زۆر چاوەڕوانی دەکەن کە نیشانیان نا لە showcase Xbox ئەویش یاری Fable ە کە وتیان ساڵی 2025 بۆ Xbox Series S و Series X و کۆمپیوتەر بڵاو دەکرێتەوانێ و لە یەکەم ڕۆژیش هەموو ئەم یاریانەی باسمان کرد لە یەکەم ڕۆژ لە Game Pass بەردەست ئەبێت تەبعەن لەم بەشەدا دووبارە ئەگەڕێینەوانێ بۆ کیشوەری ئەلبیۆن هەمان ئەو کیشوەرەیە کە بەشەکانی تریشی لێ دروست کراوە بەڵام کەسایەتیەک دەرەکەوێت کە ماوەیەکی زۆرە وازی هێناوە لە جەنگ و ڕووبەڕووبوونەوە دووبارە ئەم کەسایەتیە بڕیار دەدات بگەڕێتەوانێ بۆ ئەوەی ڕووبەڕووی شەڕانگێزێک و کەسێکی زۆر خراپ بێتەوانێ کە هێرش ئەکاتە سەر ئەو ناوچەیە و داگیری دەکات و دەبێتە هۆی مەترسی بۆی. تەبعەن یاری Fable gamer انێکی زۆر چاوەڕوانی دەکەن کۆتا بەشی ماوەیەکی زۆر زۆر دەمێکە بڵاو کراوەتەوانێ و با بڵێن Playground ماوەیەکی زۆرە کە لەم یاریە کار دەکات و دەبێت بێکێ لە دیارترین یاری RPG یەکان کە بڵاو کرێتەوانێ بەڵام هیوادارین ئەو هەموو hype ە و با بڵێن چاوەڕوانکردنەمان بێسوود نەبێت و یاریە بێت بتوانین بڵێین تامی The Witcher و یاری RPG یە جیانەکراوەکانی ترە دا. ڕای تۆ دەربارەی ئەم هەواڵە چیە و ئایا یەکێکی لەو gamer انەی چاوەڕێی یاری Fable ەکەی؟ خۆم بەڵێ. بۆ یەکەم جار دوای ماوەیەکی زۆر دابڕان یەکەم gameplay یاری Perfect Dark مان بینی. بەڵام بەڕاستی gameplay ەکە زۆر زۆر نایاب و تەبعەن یاری Perfect Dark یاریەکی first person shooter ە بیناوێژی کەسی یەکەمە. ئەوەی بینیمان ئەو ناوچەی کە mission و مەرحەلەکەی تیاکرایان ئەو gameplay تیامان ناوچەیەکی عەرەبیە چونکە هەنێ با بڵێین دەنگ و مۆسیقای عەرەبیمان گوێ لێ بوو هەنێ فەرش داخرا بوو هەنێ لە کارەکتەرەکانیش بە عەرەبی قسەیان دەکرد ئەوەی کە بەڕاستی سەرنجی ڕاکێشم طبعا چیرۆکی یاریەکە باس لەوە دەکات کە هەنێ کارەکتەر دەیانەوێت هەنێ کاری تیرۆرستی بکەن لەو شار و لەو ناوچەیە تۆ ئەوەت لەسەرە بچیتە ناو شارەکە لێکۆڵینەوە بکەی بگەڕێی لە کوچە و کۆڵانەکان و باڵەخانەکان تاکو ئەم کەسایەتیانە بدۆزیتەوانێ و زانیاریەکەی دەست بکەوێت و ڕێیان لێ بگریت ئەوەی بەڕاستی لام تایبەت و ئەویش ئەوەیە کارەکتەرەکەمان توانای ڕووبەڕووبوونەوەی دەستی زۆر باشەیە واتە با بڵێین یەکێک هێرش کاتە سەری بتوانێت لە ڕووی دەست جەستەیی و بە دەستی خۆیان بەکارهێنانی ئامێرێکی هەڵگیراو بتوانێت ڕووبەڕووی دوژمنەکانی بێتەوە. یەکێک لە تایبەتمەندییەکانی ئەوەیە کە ئەتوانێت کات خاو بکاتەوانێ وی بە شێوەیەکی خێراتر ڕووبەڕووی دوژمنەکانی بێتەوانێ لە هەمان کاتا چەنەها پێداویستی زیرەکی پێیە بۆ ئەوەی بتوانێت ڕووماڵی کامل ئەو ناوچەیە بکات و تەماشا بکات دوژمنەکان چۆنن چی لێ چی پێویستە. واتە یارییەکە با بڵێن element ی stealth یشی تیایە کە تۆ بە شێوەیەکی نهێنی بڕۆیتە ناوچەکە بگەڕێیت خۆ بشاریتەوانێ کەس نەوبینێت ئەو ئامێرە زیرەکانی پێتە بتوانی بەکاری بی لە هەمان کاتا parkour یشی تیایە کە لە باڵەخانەیەکەوە بۆ باڵەخانەیەکی تر و بەسەر بۆری و دار و بەردا سەربکەوی بە شێوەیەکی باشتر و خێراتر و چەند جوڵەیەکی parkour ی زۆر زۆر تایبەتیشی تێدا بوو. یاریەکە بە هەمان شێوە کاتێکی دیاریکراوی بڵاوکردنەوەیان دەستنیشان نەکرد، بەڵام ئەوەی جێی دڵخۆشیە کە ئێستا بەردەوامن کاری تیاکەن و بەڵێ gameplay یشیان نیشان ناین و یاریەکە زۆر بە شوێکی باش چۆتە پێشەوانێ و ئینشاڵا بەم نزیکانە یاری Perfect Dark ئەبین ئەگەر ئەم ساڵیش نەبێت بە ئەگەری زۆرەوە ساڵی داهاتوو. ڕای تۆ دەربارەی یاری Perfect Dark چیە؟ یەکێک لە هەرە خاڵە دیارەکانی تری showcase ی Xbox ئەویش نیشاندانی یاری یان بەشی نوێی یاری Doom بە ناوی Doom The Dark Ages کە 2025 بڵاو دەکرێتەوانێ. ئێمە دەزانین یاریەکانی Doom یاریکی زۆر خوێناوی و شەڕ و ئاژاوە و تەقینەوە و زۆر زۆر ئاکشن و زۆر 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 خێرایە و یاریکی لە هەمان کاتیشدا زەحمەت یاریکی بیناوێژی کەسی یەکەمە first person shooter ە وەکو لەم با بڵێن trailer ەیە بینیمان چەنەها چەکی نوێمان بینی کە دانەیەکیان لە یەک کاتە زیاتر لە فیشەکێک زیاتر لە بۆمبێک چوزانم ئاگرێک فڕێدەدات و ئەوانەی بەرامبەرت ئەکوژی یاکو ڕمێکی شێوە بازنەی ئەڵلقەیی بوو کە دەتگرتە دوژمنەکە و زەرەرێکی زۆرە پێ ئەگەیان و چەنەها چەکی جیاوازی تر گرافیکێکی بەرز و وە ژینگەی یاریەکەش جیاواز بوو. تەبعەن بۆ ئەوانەی بەشەکانی پێشووتریان نەکردووە بڕۆن بەشەکانی تر بکەن تاکو بزانن ئەم یاریە لە ڕووی شەڕ و ئاژاوە و تەقەکردن و ڕووبەڕووبوونەوە و خوێناوی چەند تایبەتە زۆر زۆر چێژی لێ دەبینن و ئەمەش خاڵێکی باشە کە جارێکی تریش یاری Doom و لە کاتی پەرەپێدانایە و ساڵی داهاتوو ئینشاڵا بڵاوی کردووان و ئەمیش بەمان شێوەی لەگەم ڕۆژە لە Game Pass بەردەست. دوای بینە سەر یاریە کە ئەم جارە بۆ PlayStation ە و بە تایبەتی PlayStation 5 نیشاندانی trailer و دوایەوە gameplay ێکی درێژی یاری Phantom Blade Zero یاریەکی RPG یە زۆر با بڵێین نزیکە لە یاریەکانی Sekiro بێت Bloodborne بێت یان یاریەکانی تری Souls بەڵام ئەم جارە یاری ئەم یاریە ئەم جۆر یاریە gameplay ەکەی زۆر زۆر خێرایە زۆر زۆر چێژبەخشە با بڵێین دوژمنی زۆر سەیر و سەمەرەی تێدایە و ناوچەکانیش بەڵێ تاریک بوون بەڵام زۆر زۆر تایبەت بوون تەبعەن بەپێی S Game دەڵێت چیرۆکی یاریەکە بۆی تەواویکی بە تەواوەتی لە نێوان 30 سەعات بۆ 40 سەعاتە بەڕاستی ئەمەش کاتێکی زۆر زۆرە مش واکە یاریەکە زۆر دەوڵەمەند و زۆر دوور درێژ بێت لە هەمان کاتا باس دەکە کارەکتەری سەرەکی یاریەکە بە ناوی Sol ە خیانەتی لێکراوە لەیان کەسە نزیکەکانیەوانێ بۆیە دەیەوێت تۆڵە بسەنێتەوانێ لە هەمان کاتدا باسی ئەوەشیان کرد کە ئەم کۆمپانیایە سیستمێکی زۆر زۆر تایبەتی combo ی هەیە بە ناوی combo chain کە پێشتر 10 ساڵە کاری تیا دەکەن و لە یاریەکانی تریشە با بڵێین بەکاریان هێناوە یاریەکانی ڕابردوویان ئەویش ئەوەیە کە لە یەک کاتا یان با بڵێین لە ماوەیەکی کاتی کەمە چەنەها جوڵەی تایبەت بکەیت و جوڵەکانیشت بە پێی ئەو دوگمانەی داگری یا دوو دوگمە بەیەکەوە داگری جوڵێکی زۆر تایبەت و نایابە پێشکەش ئەکات و لە ڕووی جوڵە و combo کانەوانێ قوڵترە. دەڵێم بەڵێ لە یاریەکانی Devil May Cry و Ninja Gaiden ئەچێ، بەڵام یاریەکەی ئێمە لە ڕووی ڕووبەڕووبوونەوە و combo کان زۆر زۆر جیاوازترە، قوڵترە و توانی شێوازی یاریکردنی تایبەت بە خۆشت دەستنیشان بکەی و یاریەکە دەڵێن ئەتوانی بە هەمان شێوە co-op یش لەگەڵ هاوڕێکانتا بگەڕێیت و چەنەها dungeon ی جیاوازی تێدایە بگەڕێ. واتە یاریەکە هەم چیرۆکیە هەم لەگەڵ هاوڕێکانیشتا ئەتوانن بچنە ناوچە جیاوازەکان و داگیری بکەن و ڕووبەڕووی دوژمنانێ و بەڕاستی خۆم یارەکە سەرنجی ڕاکێشام ڕای تۆ دەربارەی ئەم یاریە چیە؟ یەکێ لە یاریە دیارەکانی تریش کە بینیمان لە Summer Game Fest بڵاوکردنەوەی بەشێکی نوێی. یاری Delta Force کە ئەم جارە یاریەکە free دەبێت، یەکەم جار سەر کۆمپیوتەر بڵاوکرێتەوە بە ناوی Delta Force Hawk Ops کە لە چەند mode ێکی جیاواز پێک دێت. یاریەکە multiplayer، یاریکی first person shooter ی tactical ە کە هاوشێوەی یاریەکانی Call of Duty ە. لە سێ mode پێک دێت، دوو mode ی multiplayer بە ناوی Hazard Operation و Havoc Modern Warfare یان Hazard Warfare. تەبعەن بەشێکی چیرۆکیشی هەیە، ئەوەی کە سەرنجی ڕاکێشام بەڕاستی بەشی چیرۆکی یاریەکەیە کە وەرگیراوە لە فیلمی Black Hawk Down کە باسی جەنگی سۆماڵەکە و دڵنیام زۆرێک لە ئێمە حەربی سۆماڵمان بینیوە، فیلمێکی زۆر تایبەت بوو، زۆر جەنگی بوو، بەڕاستی زۆر زۆر تایبەت بوو کە تۆ بخاتە با بڵین کەش و هەوایەکی سەربازێک کە لە شارێکە، ئەویش شاری مەقدیشۆیە کە پایتەختی سۆماڵ ئەو کاتە کە چۆن هێزی ئەمریکی ڕووبەڕووی دوژمنەکانیان بوونەوانێ. واتە بەشی چیرۆکی یاریەکە وەرگیراوە لە فیلمەکەوانێ، واتە هەنێ ثیم، هەنێ دیمەن، هەنێک با بڵێن mission ەکان لە فیلمەکە وەرگیراوە و هەتا ڕەنگ و effect ی یاریەکەش نزیکی کردووەتەوانێ کە لە حەربی سۆماڵ بچێت. یاریەکە بە خۆڕایی free بۆ کۆمپیوتەر سەرەتا بڵاو دەکرێتەوانێ. ئایا تۆ یەکی لەو کەسانی کە پێشتر یاریەکانی Delta Force کردووە و چاوەڕوانی ئەم بەشەشی؟ خۆم بەڵێ، چونکە free ە. free ە free ە خۆڕاییە. و لێرەدا هاتینە کۆتایی بە هیوای ئەوەی کە سبەی Gaming ی ئەم هەفتەیەتان بە دڵ بووبێت، چێژ و سوودیشتان لە هەمان کاتا لێ بینیبێت. لە یاد نەکەن لایکی ئەم بڕگەیە بکەن، لە هاوڕێکانتان share ی بکەن و ڕای خۆشتان لە comment دەربارەی هەواڵەکان بنووسن. ئەگەر لە یوتیوبەوە بینەرن subscribe ی کەناڵ کەن، ئەگەر لە هەژمارەکانی تری social media ئەوە لایک و follow لە یاد نەکەن. من میر عومەرم لە سبەی Gaming ەوە. سلام علیکم.